من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. بناوی خواهی بخشنده و مهربان، سلاوتان لیوه بینرانی عزیزی بخشین. لهر شوینک پیناسه و ناو نشانه که بخشین تان بینی بشوین یابرون لیوه خزمت دا بینن و خزمت دا چنن نوا. لم رو شرعا که سل بردسما ناو نشانه کوملگی پزشکی بخشین لکلاری لسره که اگر تنها لاپره یکمی حل دیتوا باز دوده که چندین نخوش لیره دتوانیت سود لا پزشک پسپور رکان ببینید ولی هموشی گرنگتر لم خیران داره یدا لیره نرخی بینین دکتورو درمانو همو تاقیگو همو خزمت گزاریانی کلنا و کوملگا کده هیا بنی و قیمتو بداشکان نیل سطا پنجاو زور جاریش زیادره بویا تمویل لم برنامه دار لگلم بین بویا که بچین ناو کوملگی پزشکی بخشین لناواندی شاری کلار بویا که بزانین ام پروژه قازانج نویسته ای دستگاه خیرخوازی بخشین لیره چون خدمتی محاولاتی ان کردو لماوی دو سالی را بردو داو و چون دیوید برو به خدمت کرنکانی بداد و ام کوملگیه امکاناتو خدمت کرنکانی لناو خودی بینا کده چونه لگلم ورد لمشاره دا گورترین که شی تندرستی نبونی تعقیقی گورو پیشکوتو پزشکی پسپورو گرانی نرخی بینینی پزشکو درمان بو بلان بکرنوی ام کوملگایا نک تنها او کشانه چار سر کراون بلکو برپرسانی کوملگا کتوانیویانا لولاتانی درو و شار دورکان و پزشکی پسپور بهنن او کوملگا کیان لگرمیانی انفال کراو و خزمت بکسوکاری استم لیکراوی انفال بکن دیارا اگر بکره بچری با پختی کسل سر و بکن کتاتشان دا بونی کاملگی پزشکی بخشین دا شهری کلار گرنگو پیویست بوا پیویست من لیر سرپرشتیاری گشتیم کاملگی ورگرم زنم آن تاتشان دا بزرورت یا زنی ولوی که کاملگی اکی بم شوازا لیر لناوان دی شهری کلار دا بین کن با حوالاتیان بم پیداویسی پزشکیانه و بم جور خدمت گزار پزشکیانه که لیر هر من دمیو بچم لای سرپرشتیاری گشتی کاملگی پزشکی بخشین که عمر سلام لبید، سلام است که باشی، زور سلام است که عمر لیو دست بیار کم. تا چند دیوآ دلوس کردی نیکو مالگی کی پزشکی تام بازار روز زنی ولی که
ئێستا کۆمەڵگەکەتان گەیاندووەتە ئێرە لە ناوەندی شاری کەلالە بناوی خوای گەورە بەخێر بێن سپاس بۆ دەرفەتە دیارە پێشەوەی کۆمەڵگەی پزیشکی بەخشین لە سنووری گەرمیا دابنزرێت بەڕاستیەکێ لە بۆشایە گەورەکانی سنووری گەرمیان و یەکێک لە نەهامەتەکانی منتیقی گەرمیان بە تایبەت کە پاشماوەی ئەنفالی زۆر لێ و پەرتێکی زۆر زۆر لە سنووری قەزاکانی کەلار و کفری و خانەقی و ئەم دەوروبەرە هەیە یەکێک لە هەرە گرفتە گەورەکانی خەڵکی بەشمێنێتی ئەم ناوچەیە بە شەوێکی گشتی لە بواری کەرتی تەندروستیا بوو ڕۆژانە دەیان خێزان لێرەوە بۆ سەردانی پزیشکێک وایە بڕۆشانە کەرکووک یاخود سلێمانی یاخود هەولێر ئەوش ڕێگەیەکی مەترسیداری مەرگ بوو ڕێگەکە و دەیان حاڵەتی نەخوازراوە و دەیان حاڵەتی هاتچۆ ڕوویداوە پێشتر بەهۆی ئەوەی کە خەڵکێک چۆ سەردانی پزیشکی بکات دواجار ئێمە وەکو دەستگای بەخشین لە کۆمەڵی ئیسلامی بیرمانەوە کردەوە کە خزمەتێکی گەورە بە خەڵکی دەڤەری گەرمیان بە تایبەت شاری خۆشەویستی کەرار بکەین سوپاس بۆ خوا دوای بەرنامەوەیەکی چڕووپەر و دوای پلانێکی تێروتەسەل کە ماوەیەکی زۆری خەیان بەڕاستی نزیک ئێمە چەند ساڵێک خەریکیەوە بووین کە ئێمە پلانێک دانێ چۆن خزمەتێکی گەورە بکەین بۆ پرۆژەیەکی خزمەتگوزاری گەورە دانین دواجار دەستگای بەخشین دوای ئەوەی کە سەرکەوتنێکی گەورەی لە پرۆژەی برین کۆمەڵگەی پزیشکی بەخشین لە سنووری سلێمانی بەدەست هێنا بەخشین لە پرۆژێکی سەرکەوتوو بوو بڕیار درا کە کۆمەڵگەیەکی پزیشکی لە کەلار بکرێتەوە و یەکێک لە جیاوازی هەرە یعنی گرنگ و گەورەکانی ئەوە بوو کە نقطەی قوتی ئەم کۆمەڵگایەمەوەی کە لە ناو جەرگەی بازاری کەلارە وەک ئێمەی سەقسەی تاکەین وەک بڵێن لە شار عەتوبای کەلارە ئەم مەرکەزی کۆمەڵگەی پزیشکیمان دانا کەسێک نەخۆش بێت لە ڕووی مادیەوە یان پارەی نیە یا زۆر جار لەم شوێنە دوورە دەستانە پارەی هەیە بەس پزیشکی دەست ناکەوێت ئێوە لەم دوو بابەتەیە چۆن خزمەتان کردووە لێرە ئەم کۆمەڵگە خێرخوازی گەورەترین پرۆژەی تەندروستییە لە بواری بڵێن وەکو ئەهلی کە لە سنووری گەرمیانە هەیە وە ڕێژەیەکی باش لە بواری سەعران نرخێکی زۆر زۆر داشکاندێکی زۆر زۆر گەورەی تایە بۆ نمونە تۆ لە لەم شارە ئەگەر بتوێت سەردانی پزیشکی بکەی ئەبێ 15000 دینار بدەی ئەمە نمونەیەک بس کە لە دیتە بەخشین تۆ بە تەنها 3000 دینار پزیشکێکی پسپۆڕە بینی یعنی ئەوە یەکێک لە خاڵەکانی یەکێک لە خاڵەکانی تر ئێمە لە ڕوانگەیەکی ترەوە خزمەتێکی گەورەمان بە خەڵکی ئێمە شارە کردو ئەوش ئەوەیە کۆمەڵ لە دکتۆری پرۆفیسۆرمان لە شارەکانی سلێمانی لە هەولێر ئەمانە دێنە گەرمیان و لێرە لە بەخشین نەخۆشێکی زۆر ئەبینم مەسەلەن بۆ نمونە دوو هەفتە جارێک هەفتەیەک جارێک مانگ بەپی پسپۆڕی تایبەتانی کە پێشتر لەم شارەبووی ئەو پسپۆڕی وردانە تەنها بۆ بەخشین هاتن جگە لەمانە کاک جەلال ئێمە توانیمانە لە ڕێگەی ئەم کۆمەڵگە پزیشکیەوە دکتۆری بیانی بینین بۆ یەکەم جار بۆ سنوورەکەی ئێمە کۆمەڵ دکتۆر لە هیندستانەوە لە وڵاتی هیندستانەوە هاتونەتە ئەم شارە کە نزیکی 1200 کەس لێرە استفادەیان لەو کردو لە تەواوی شارەکانی کوردستان هاتونەتە ئێرە هۆش بۆ خۆی یەکێکی ترە لە خاڵە هەرە گرنگەکان بۆ ڕۆژانە ئیسە ئێمە چیمان کردووە ئەو دکتۆرانەی کە پێشتر ئەزمەی دکتۆر هەبووە بۆ دکتۆر کەم زۆر کەم هەبوو لەم شارە ئێمە ئیسە دکتۆرەکانی دەوروبەری کەلارمان هێناوە دکتۆری ئێرانی مەسەلەن دکتۆری بەکوت لە وڵاتی هیندستان دکتۆرەکانی پارێزگاکانی تری عێراق حتا لە بەغداد لە مەسەلەن قەزای خانەقین لە قەزای کردین لە شوێنە دوورەکان لە کەرکووک دکتۆرەکانمان توانیمانە بێنین پێش ئێمە نەخۆشە چوو بەلای دکتۆر ئیسە ئێمە دکتۆرەکانمان هێناوە نەخۆشەکان ڕێگەمان بۆ ئاسان کرد داهاتان لێرە چۆن و لە چیا سەرفیەکەنەوە ئێمە بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێن لە ڕووی داراییەوە بەخشین پاڵپشتی ئەم پرۆژەکە وەکو ئەوە وەکو جەنابە دامەش بێت خازان نەویستە بەڵام ئێمە شتێکمان کردو بۆی پرۆژەکە بەردەوامی هەبێت نرخێکی کەممان لەسەر مەسەلەن سەعرەکان داناوە بەخشین خزمەتێکی گەورەی بە خەڵکی دەڤەری گەرمیان کردو بە شێوەیەکی گشتی ئامێرە پێشکەوتووەکانی جیهانی هێناوەتە کەلار کە هەندێکیان لە نەخۆشخانەکانی حکومیەکانی کەلاریشانی ئەمەش وای کردووە کاک جەلال بەڕاستی یەکە ئیدارەکان بەرپرسی یەکە ئیدارەکان لەم شارە دێنە بەخشین لێرە پشکنینەکەن بۆ نمونە بەرپرسیەکە ئیدارەکان فەرمانگەکان قایمقامی ئەم شاران لێرە ئەمە جێگەی دڵخۆشیە ئێمە پەیوەندێکی بتەویشمان هەیە لەگەڵ سەر زەملایەنەکان ئەوان دێنە لێرە پشکنین بۆ خۆیان و خێزان و خانەوادەکانەکەن ئێمە پاڵپشتێکی باشە بۆ ئێمە و متمانێکی گەورەشە بۆ ئێمە
دیارە لێرە لە کۆمەڵگەی پزیشکی بەخشین چەند بەشێکی تیاواز جیاواز کە ئەمە نرخی هەموو بەشەکانیەتی کە لێرە هەیە کە دیارە نرخەکانیشیان ئاماژەی پێکراوە کە داشکانی لە 150 لە چاو بازاڕە هەیە بەڵام من دەمەوێت بچمە ناو تاقیگەکەوە کە دیارە تاقیگە بەشێکی گرنگی ناو هەر ناوەندێکی تەندروستییە کە لێرە باستەوەکە کۆمەڵگەی پزیشکی بەخشین بەشی تاقیگە گەر سەرنجێکی ئەمانە بدێ ئەمە نرخی بازاڕەکان ئەمە نرخی کۆمەڵگەی پزیشکی بەخشینە لە ناو کەلارە بۆ نمونە نرخی ئەم جۆرە فەحسا کە لە بازاڕ 25 بۆ 30000 بەڵام لێرە بە 7000 لێرە گەر 25000 بێ لێرە 9000 واتر لە 150 داشکانەکە زیاترە بەڵام من دەمەوێت بچمە ناو خودی تاقیگەکەوە بۆی کە بزانم ئەو ئامێرانەی کە لەوێ بەکار دەهێنرێت لە ناو تاقیگەکە تا چەندە پێشکەوتون و لێرە خزمەتگوزاریەکان چۆنن و لە ناو ناوەندی کەلارە کە نەخۆشخانەیەکی زۆر گەورە و زەبەلاحی تیانیە یا تاقیگەیەکی گەورەیتیانە بزانم ئەو جۆرە قسانەی کە لێرە دەکەین بۆی کە هاوڵاتی پێویستی بەوە نەبێ بچێتە دەرەوەی شاری کەلەدا بچێتە ناوەندی پارێزگاکان چی و چین لەگەڵم وەرن مەلای بەرپرسی تاقیگە کاک ڕزگاریان سڵاو لێبێت ئەگەر هەڵستەوە لەگەڵمانەوی سپاس دەکەم وەکو بەرپرسی تاقیگەکە ئەگەر پێم بڵێ لێرە مواسەفاتی ئەم تاقیگەیەتان چی هەیە یەکێ لە مواسەفاتەکان ئەم تاقیگە ئەوە زیاتر هەموو یانی بەڕاستی کۆمپیوتەریە یانی شتەکان ئیشی دەستی زۆر کەمتیانەوە یانی بەڕاستی هەمووی کۆمپیوتەر و هەمووی یانی جیاز بەتەتەورە بەڕاستی باسی جیازەکانم یەکێ لە جیازەکان ئەمەی جیاز کۆباکس 411 پێڵێن جیازێکی یابانییە 411 ئەم فەحسە هەمووی خۆی ئەیکات ئێستا ئەگەر دواتر تەسویریکەن هەموو جیازەکە خۆی ئەیکات بەس خوێنەکە پێدەنگ لەگەڵ ماوادەکان دانی نەتیجەکانیش بە پوین دەریەکان سەرگە مەسەلەن بۆ نمونە یەک پوین سێ ئەمە زیاتر ئەوانەی کە غودەیە و هۆرمۆنیە و ئەو فەحسانە زیاترە چ جۆرە فەحسێک دەکات بەڕاستی غودە ئەکات هۆرمۆنی ئێڵ ئێچ و ئێف ئێس ئێچ ئەوانەی کە پەیوەند فەحس تێستیسترۆن زۆربەی هۆرمۆنی ئەوانەی کە هۆرمۆنین کە پەیوەندی بە هۆرمۆنە مەسەلەن ڤیتامینەکان ئەوانە ئەمانە هەمووی دەر ئەکات ئەم جیاز مواسەفات و مۆدێلی ئەم جیازە چی هەیە مۆدێلەکەی ئەوەیە کە هیچ ئیشی یعنی کەسەکە دەستکە هیچی دەستی نیگیتیانە ئیشی دەستی تیانە زۆر باش هەموو یعنی کۆمپیوتەریە بۆ کۆمپیوتەر بەس جیازێکی متەتەورە لە چاوەی کە بۆ نمونە لە ناوەندی شاری کەلارە بەڵێ بەڵێ زۆر جیازێکی متەتەورە و بگرە لە سلێمانیش زۆر کەمە ئێستا لە ئەم جۆرە جیازانە بەڵێ هەیە ئەمە جیاز کۆباکس 411 پێڵێن کە زیاتر فەحسە هۆرمۆنەکان تایبەت بە هۆرمۆنی ئەم جیاز دشمانەیە کە ئەمیش متەتەورە ئەویش هەر هەمووی سەرکە ئێستا ئەو برادەرە فەحسەکەی پێدا هەمووی هیچ هەمووی خۆیکە هیچ یعنی هیچ هینێکی نیە دەست ئەوەی کە تەدەخولان ئینسانی بێتە تەنها سیرەمەکەیە و هۆرمۆنەکانە ئەم پێی ئەڵێن جیاز 300 کۆباکسی 311 کە بەڵێ زیاتر فەحسەکان چەوری خوێن چەوری جگەر ئاسن مەسەن شەکرە ئەوانەی کە فەحسە کیمیاییەکانی پیاڵێن زیاتر ئەوانەکان کالسیۆمە مینێراڵەکانە بە زۆری ئەمانەیەکان یانی لیستێک مانەیە ئەتوانین هەمووی سەی فەحسەکان گەن ئێستا ئەی بینی وەڵای زۆر زۆر زۆرەکە زیاتر اینجا کشیەکێ لە مواسەفاتەکان ئەم جیازەوەیە ئەتوانین یەک نەخۆش دە فەحس بۆ نمونە ئێستا ئەمە چەند فەحسەیە ئەمە زەرووێ ئەمە سێ فەحس جگەرە ئەمە کالسیۆم ئەمانە تەقریبەن چەند فەحسە نزیک 30 فەحس زیاترە ئەتوانین بۆ یەک نەخۆش بکەین لە ماوەی دەقە دەرئەچێت پێشتر بەڵێ پێشتر ئەم جیازە وانەبوو بەدەست ئەکریا هەندێک زیاو کەمە ئەمە هەمووی بە پۆینتاتە و پێشتر ئەگەرچی بەدەستیش دەکرا بۆ نمونە ڕەنگە بەدەقیقی بەدەقیقی دەرە بەڵێ ئەمە زۆر ئەکیورەنتی یعنی زۆر بەدەقیقی دەریا ئێستا چەند نەتیجەیەکتانش پێ پیشانە دەم بۆ نمونە ئەم نەخۆشە دەرچوە ئێستا هەمووی چاوری خوێن 180 پوینت سێ سەرەکەی پوینتەکانیش ئەخوێنێت و جیاز ئەمە جیازە تریمانەیە کە ئەویش سی بی سی پیاڵێ ئەتوانێ لێرانە بیبینی ئەمە یەک لست فەحس بۆ مان دەرەکات زیاتر ئەمانە بەڵێ ئێستا ئەتوانم یەکێک ئەم فەحسە پرند بکەین بەڵێ ئەم جیازە تایبەت سەرکە چەند فەحسێکە جیاز سی بی سی پیاڵێن کۆمپلیک بڵەد کاونت ئەمە چیە مەسەن التهابەکان ئەوەی کە التهاب مەناعی جسم چەند جۆرێکی دەرەچێت سەرەکەی ئێستا ئەم نەخۆشە
سويلة كريم أم فحصاني هي أسيرك أما واي بي سي كالتا مناعي جسم إنسانة كان جوري كي جورا كاني دركا أما النسبة يخوينو كان بجوري كيش دركا بسطة يعني زور بطواتي وردي كرا أما فحص تريشي تيايا كأواني كمثلا خوين يعني أما ييانا يعني بلايديت بو أواني يعني زور فحصي جيدرش بالي أسا منو مبزانم حاولاتي يعني خوش يغليرا كويستي بفحص بيت أو فحصاني كي إيو ناتوان بو يبكن لم شعريا ودقمنم رنگ نخوژ ناچار بکر روکات دروات چیو چیو والله زیاتر او فحصانی که فحص ثلاسیما بله اویش جیازه که اوید جیازه که پیان ایش بی الیکتروفوریسز یعنی زیاتر او کنی مانا حل هیوادان کمی سارقه گرانتره براسی اگر او من بوای زور باشو اما توانی او کسانی که ثلاسیما یعنی یعنی پیش زواج کسی که بحاته فحص من بوب کده اما توانی دری خیلی بودی. یعنی که سال اسمی یعنی یا حلقره آشتانه. کسا پیش اوی که ایو هم تحقیقه بم جیازم ده تورانه و دعب مزدیانم. خلق بوم جور فحسانه روی لشوی اکره و جور فحسانه هیا ان بوکل ناو شاری کلاره نسکه بید؟ والای بوشی و بم جیازانه نیه تا اصلا. کسا جنیه جگلیره؟ اصلا تنها یک مختبره یه. تنها ام جیاز کوباکس هورمونه کانی او بوشی و او جیازه کانتری نیه. برس. نخکانی لیره گنجاو؟ طبعا زور گنجاو کریش. او مادانی که بکار یعنی هنن موایکو موایکو ولی حتی اگه جیازگاه من حساسه یعنی اگر اکسپایر بیه خودی علی او مواد اکسپایر بوده یشی پی نه. وقت ترز لونی لیره. ترز لونی انشالله. بله. ترسیم. بارزی بخیر بیام. بارزی. یارم میکه بیانیتان امکانات و مواصفات تحقیقی کمالی پزشکی بخشین بوله شریک دارم. وی لگلم بندشین ناو درمان خاره که ایش باشه کی گرینگا لسر لاناو کمالگی پزشکی باشیم باید چینی رو بزنیم لبه امکاناتی در منخانه که انچونه لگل موارد در جنب بوره یار خبری در منخانه لیره رپی او بشانه یک لیره دعوتو چکر چنین بشی جیواسیه بوی ناچار لیره در منخانه کشده به مسافه ایکی گورتری هبه گورتری به دکتر یان سلاو لیره سفاس تکم لسر در منخانه بر یار جناب لیره دکتر یسای دلیانه تو لیره دوامه که برپرسی بشی در منخانه ایت اگر بلهم خبری ام در منخانه ایه ولا لطیبتی لغوی کوالیتی در من و وضع تانشوانه بله سر دو خیراتم تانک این داره ما اوکو کمالگای پزشکی بخشین لگر میان بشی درمان خانه با نیزی که دو سال بید یعنی با پری هولو تو آنامانه و هول مانیا و که درمان و پیدایستی پزشکی و کوالتی کی باش و به نرخی که کنجا و کشکش اولات یعنی هم دفر بکن اوی تراون تقریبا اشیت دو سال که درمان خانه درمان کراوه عادتا اوی که امرو لکرزی تندیوستی بگشتی لحرم کردستان نخوش ترسی ایه اکسپایر بونی درمان کوالیتی نظمی درمان و گرانی درمان و سرطه لسر نرخی درمان بسید نرخی درمان لایه و چون درمان بله اما طبعا به شایعتی زوربه او خلکانی که هاتون با ایره نرخی درمان به براورد به بازار ایره لهمویان گنجاو تره یعنی به رژکی طبعا داشکاندن من کرده به دل نایوه و لچاو بازارش ها نرخی زور زور گنجاو لا تشد داش كانوا كان بيقول لسه تاسو والله ترى اويك لتوانا معنا بتقريبا ببي درمان وببي شركات ايش فرقه كان بلا عاده انا توانا قالوا بنسبك سطا سي بوتشل فرق هي ان شاء الله بلا داش كان كواليتي درمان تنشر طبعا كواليتي يعني عندو شركه زور جانو خرج نزاني كم يوم بكره موسيقاش لما بتمعنا انه على درمان خانه كان مثل ما قلت له بازار كان دلو اويك كان درمان باش زور جاتر سي كا او دكتورين درماني بنسي بي بس تيجي لقلم کمپانیای هب کم جور درمان لفران شریک دیند. تو چون گرینگی با درمانی دادن که کم شریکی هم باشتر بیاد و کوالتی برسته. بله داره ما یعنی سوارد با کوالتی هم مانی او آو درمانانی که متعبتی که استیکری کوالتی کنترل حکمت هرین کرسانی پیویا یعن رگ پیدانی بغدایه با پریتوان آمانه و هم مانی او که او درمانان داخلی درمان خانه کان ممکن به حکم اوی دفرکی اما یعنی شونه که کل حدود و نزدیک عادة زور زور معارضه با درمانی تقلید و با درمانانی که بلین لخوار و لجنوب و این یا لکرکوک و این اما با پری توانه ما نه هم مانیا و که ریگری لو درمانانه بکن کل درمان خانه که ما نبفروش ری یکی اکتر لوانی که نخوش ترسیلی درمانی اکسپایره که چون معامله لگه برواری درمانه کن تانه کن
روزانه چکیان دکن، روزانه سیر دکن چونه؟ به هیچ شیوک درمانی تاریخ نزدیک، یعنی بروار نزدیک، درمان خانه که ما نیاییم بنا خود. روزانه چکی درمان؟ بله بدل نیاییم، بله بدل نیاییم. بپی سیستمی که لامانه، هر درمان اکسی مانگی ما بید، مگر شتک زور زور ضروری بید تو کل بازار ما بید، الا او درمانه کانی که اگر اینو بشونی کلیو هاتو. زور جر نخوشی بیش دبینی، پینشست درمان خانه دکا بوی که امجور درمانی دست کرد. و ایوا یعنی درمان تان هی که نخوش لیر چاره سر گریت لیرش دست نکوید والا بدون نه کومل درمان هی به حکومی اوی که هر بازار ابریت هنی جار یعنی اما بو پریتو امانه من والا دین قناعت بنا خوشکان بکین که شریکی کی کور گریت یعنی درمان کی کور گریه که همان کوالتی هی بام او شریکان یعنی به حکومی اوی درمان برا ولا بازار یا نه ما شکل بروین خوشکه یعنی هلاک نبی بدوایا بگره له بازار اما اولا دین بروی لیر بستاف یک زبیل صیدلانی کارمندی شهر زابی که تو حالا این خانه عادبان خوش کف کنی لباره. لام خالانی که باست کرد باور تو ای نخوش کن تن متمنه بدر من خانه کن تن کن. حالا بدون عایو الحمدلله یعنی اما و کل سرتا و تو مبونی سیکی دو ساله یعنی تو اینو معنی که متمنه کی باش لنا ولاتیانی ام دفتری ادرس کن هم با کوالتی کی باش و هم با نرخی که کنجا و ولاتیانی ام دفتر شایدی ما بایم. باش خالقیه لیرا چه سری ور نگیت یا ولام بکرین در معنی که بیاید. مثلا نیایو ایم از زور بی زور بی او اصفانی که یعنی تو آن بلم صاع شصتی او درمانی او فروشی کلم صاید لعه با وصف کانی درو یک دکتر کانی درو وصف ما بوده. نبرد چی دیانو بوده؟ میتونه اکسپایر یا نه؟ نه طبعا اولش یعنی بتابتی لام خیلی آنها یعنی خوش زور نرخی بالا و گرینگو و دومی شد که کوالتی درمانی کانی کلی رهایی بدن لعه. زور سپاس کجا هرگز خیلی سرچین. کنید دانی عزیز من دمی بتونم لایب رو برین خوش خانه بخشیم زنم کاملا گیف زشکی بخشیم که بزنم آن لرابردوده چیان کردو او داده آمرانی که لامای دو سال لرابردوده لیره خدمتیان کردو چنان و چونه و پروژه کنیان بوده تو چونه آیا دیانه کاملا پزشکی بخشین لواک کدستیان پیکرته است چند فراوانیان کردو لبرنامه اند دهه لواک فراوانتری کن لپنا و خدمت کردیم خالق به ویژه آزی دگل مرن دشین لای بر روی کاملا پزشکی بخشین لشاری کلار. اگر دیار وکو برای بری کمالگی پزشکی بخشین لکن آفیم بله لمعای دو سالی را بوده ای و چی تان کرده؟ اما سرتا بینا کمان بچوک بود دو بشی بینا کمان زیاد کرده ل استی نخوشی سرتا کروجانه سی نخوشی سر یکم روش کرده و سی نخوش من بینی و دو بدوی او است روزانه به بیاری روزه کند و اینجا روی روز ویاگا به دو سال نخوش لری روزه حتی استا نزدیکی 55000 نخوش چهارسری بو خیاوا او کوی که دکتر کان بینی بتن زیاد به 100000ش نخوش سردانی کردو به بشکان تحقیقو روزانه سگدلیو بشکان علاج طبیعی باز ده نخکان یم کومل گایتان دکلی بسوله نخوش 3000 و نه هلکاری دو 3000 اگر من
بوت میلانی دلی خون به پیاسی ایش دوباره نخوش خانه که تنها برام سی هزار استان داره تو آنم فحصی که دلی خون تم نه تنها بر راستی هر آواز ارزان دایی و بله اما چون که ارزان کردیم شما بله لبر وی کمالگی پزشکی بخشین و هر به دزدگی بخشین خوی دزدگی که خیرخوازیه و همیشه ویستیویتی هاوکاری خلقی هزار و بیدرتان نخوش کن کرد امش اما وکو هاوکاریه کردو معنی تولم دفرده بله بینینی دکتر کامن 3000 تیشکو سونرمان 5000 و بشکانی ترمان یعنی هر قاری دلمان بوشی و ایکویا تلشون کانی دیگه داده کری به 5000 3000 لا اما تنها 5000 لری پشکوتنی آمریکان تام تاپیگال ناو زبور میاد چال و دان لشون کانی تر بشکانی تر اسپلان تام هی لوی کزیاتر آمریکان تام متفاوت کرد اما یک لسرتا و بخشین من کرد و کاملا پزشکی بخشین دگرمیان هر تنه به گیروگرفتی که زور هستی پرین بلام سپاس بو فای گروه سپاس بو بر برادی گشتی تندرستی گرمی انتها و کار من بول است خلقی که زورش کسی پا مطمئنه پی کردوین بله لهمو بشکان من امریکان من یو کردو تا و امریکان من پیشکوتو کردو و بنیازیش انشاءالله امیری باشتر و گورتی بون مختبر من تا استا که جهازی که باسی که دایه لوانه بشی مختبر خواهم باسی هم کردو بید و بطمئن بشی بخواه گوره جهازی زرع بینین و جهازی اوپی جی بینین و تاقیب و بشی تشکه تمن که تشکه که بردی دانو دگیر کردی تندرستی لحکومی هاوکاری تندکه هیچ؟ کردی تندرستی باوی که اما اتوانین اگر نخوشت من حالاتی که تای بدمندی هبو بسنگی که فراوانه و برای تشکی تندرستی گرمیان مولاتی همی پیداوی که اتوانین ده نخوشخانه شهید هجار که نخوشخانه فیاکو که تواری ببین لوی اتوانین ببینده تو سارسری به فلی بو بکتی یعن اگر نخوشی که زور تای بدش بی پیوستی به اسعاف بی اوان اتوانین سر رای کارکانی خویان ده تواری بوین کرد بینیر نسلی من دکتر یانزور سپاس بود در فتا دیار جنابت بسوار یک لیره قربو جولوتا هونده یک لیره دوام ده که خلق یا بابلین نخوش چون سردان تان نکد؟ براستی لیره خلق روژانه سردانی کمالگی بزشکی بخشینکا اوکو بشی قربو جولوت او نخوشانه که پیویستکان روژانه بچار سری با نخوشکانیان جماره یکی باش و خلقی یکی زور رو اکاته ای رو سودی شور اگرن له همان کاتش او پیوست او نخوشی پیوست بکار بنشترگریه که آشته که نخوش خانه که هر لایک بی ام ار متیه دینو او نشترگریانه اینو با که اینو چهار سری پیوست یعنیش با که لیر نشترگری بچو دکی بله چون او نشترگریانه که بابلی پی الین ماینر سرجری او نمونه فرم بدیه که بیه للوتا یعنی شتی کی غریب بیه للوتا یعنی لگوچکا یان نزیکی بیه یان کویه کی موضعی بیه یان مثلا بابلین گرانوی لو دوش کندن یعنی نیزر ریدکشن بیالین او روزانه ایم طبعا لیرا جی به جی اکیمو چهار سری نخوشه بیه او سپوری یعنی دکتر لحاظ کنی تریش لنا و کامل گیدا که هیر لب سپوری کن تا چون دا گرینگن لویکا یا پیویست بون که هبن چون لنا و کلاره کمتر بون یا نده بون راستی اگر بیت واقع پیش چند ساله کلار اون دکتر و سپوری تیانه بون استلم لم چند ساله بتعبد ام دو سال اخیره دکتر زیاد و کرده لکلار بشه وی کی گشتی بتعبدش لناو کمالگی بزشکی بخشین هندی دکتر دیل لعنه کی دیره و من مونه دکتر یکی بسپور بناو بانگو شهر زال بواره کی خویل شیون کی دیره و لشهر کی دیره و بو بینی نخوش براستی کمالگی بزشکی بخشین است روزانه کمالگی بزشک نخوش امینیه که پیشتر امشت نبوده کلارا. ل درمان چون تو کاتی درمان اوی بین ای بین بات اکید درمان لیل نرخی زور زور کمتره زور زور لروی تحقیق او بشی تشکو سونری او شتانه نرخی زور زور لبازار شیاوتره بونه خوش ل موضعی که یه متعه هست کم نرخی ایرا سرنج را کی شایی والله خوی نرخو و کوتن پیت کمالیشتا نرخ پسپورکان دکتورکان که گشتی هموی یکی تواکری یکن هموی بوده شتی گشتی یکی تواکری یکن یکی گشتی چون شتی یک کردو دروس کردو که سرنج راب کشه بونه خوش اگر کومنت یکی کورتن بیا بلای لسر کومنگی بزشکی باشه مرحستی کومنت یکی کورت لسر یعنی هین کاتی خویتی هین ام کاته هین ام وضعه کومنگی بزشکی بخشین اوجه شاید که دارم
پیوسته کلا هموشینه شهر شهرش یکی لب کردستانه او کم هم پیوسته کی بخشینه وجودی هبی و اولی هبی بو خزنه کردن بنا باش زور سواست دکتر خدا حکاتم سواست دکتر سواست دکتر سواست